ڕەن خۆتان شاد بن ئێمە بە شخصی من و جوڵانەوەی نوێنێ چەند جارێ نامەی فەرمی ناردووە بۆ بەڕێزان مامۆستا عەلی باپیر، بۆ مامۆستا سەلاحەددین بادین، بۆ کامەری سیعلی، بۆ هێزەکانی تر تەقریبەن بۆ هێزە دیارەکان داوامان کردووە کە هێزێکی بەرەیەکی ئۆپۆزیۆن دروستکەن. بەڵام ئەو بەڕێزانە تاڵان بەداخەوە تا ئێستا جوابیان نەبووە. ڕەنگە ئەسپابی خۆیانیان هەبێ. من بیرم یەکێ لەو بەڕێزانە لە نامەکەی جوابیابوو و تووی پێویستە بۆی کە سیقە بنیاد بنین لە بینی ئێمەیە. بەڵام ئێستا ئەو سەرکردان ڕەنگە بۆ نمونە لە حەفتەی ڕابردووە، ئەلمانی ڕابردووە، لەگەڵ یەکێتی پارتیا کۆبوونەتەوە. یعنی من تەعجوبەکەم لەوەیەت کە ئایا هێزە ئۆپۆزیۆنەکان لە بینی ئێمە سیقەیان نییە، بە سیقەیان بە یەکێتی پارتی هەیە. دوای 28 ساڵ لە دزینی پارێمیلەتە، دوای بە کوژدانی کوڕی خەڵکی، دوای شەڕی ناوخۆ. لەبەرەوە پێم وایە بەشێکی ئەو هێزە سیاسیانە ڕەنگە مەشاکەی تر هەبێت کە من ناتوانم لە بریان بڕیار بدەم. بۆیشە قسەکەی من زۆر زۆر واسعە. ئەگەر بێهیوا بووی لە حیزبی یا دوو حیزبی سیاسی ئەوە نیهایەتی دنیا نییە، چونکە لە 1965 خەڵک ناڕازیە نەچۆ بۆ دەنگدانە، ئەو خەڵکە مهمترە. هەرچی حیزبی سیاسی بە حەزەکەی بۆ خۆیان بڕۆن پێک و هەر هاوپەیمانیە تێ دروستکەن لەگەڵ یەکێتی پارتیا، هیچ قیمەتێکی نییە. جادە شەقام خەڵکە فیعلیەکە لە شوێنێکی ترە. ئێمە دەبێت ئیش بکەین لەسەر ئەوان و دەبێت لەگەڵ ئەوانە بڕێیەکی ئۆپۆزیۆن پێک بێن. سپاس دەکەم. قسەی کۆتایی شتێکت ما بێ بەلاتەوە گەنگ بێباسی بکەی، دواتر دەرگای گفتوگۆ دەکەینەوە بۆ پرسیار. بەلای منەوە یەک شت مهمە حەزەکەم کۆتایی قسەکان بۆ بێنم. هەرچی شۆڕش و گۆڕانکاری دنیا هەیە، بیداداوی لە دوستی کەسەوە لە چەند کەسێکی وا دەست پێکردووە، وردە گەورە بووە بۆ بە شتێکی زۆر زۆر گەورە، بۆ بە شۆڕشێکی گەورە سەر تاپای وڵاتی گرتوتەوە، وڵاتی گۆڕیوە. ئەوەی کە بێ هیوایە، ئەوەی کە پێی وایە ئەمڕۆ ڕەشە، ئەمڕۆ تاریکە، ڕووناک نابێتەوە، ئەوە دیارە پەندی لە مێژوو وەرنەگرتووە، دیارە ئاگاداری مێژوو نییە. من چۆن یەقینم هەیە کە ئێستا لەگەڵ جەناب تا دانیشتم چۆن زامامە وەرەقەیە بەدەستمەوە، ئاواهی یەقینم هەیە ڕۆژە لە ڕۆژان یەکێتی پارتی لە دەسەڵات نامێنن و ڕۆژە لە ڕۆژان ئەم دەسەڵاتە دەگۆڕدێت و ئەمە تاسەر نییە و تاسە بەردەوام ناوێت و تاسەریش بوان ناچێتە سەر. لەبەرەوە گرنگە ئینسان هیوای بەخۆی هەبێ، گرنگە خەڵک تاکە یەک کێشەمان هەیە ئێش کاری پێکەویمان کەمان، گرنگە ئێمە بەدەستە جەمعی بە تیمۆرک ئیش بکەین، پێکەوە هەموو ئەو خەڵکە باشەی کە هەیە، ئەوەی لێرەن، ئەوەی لێرە نین، ئەوەی لە هەست و چێکێم کوردستانە، پێکەوە کار بکەن بۆی بەرەیەکی بەهێز دروست بکەن. لە ئێستەوە چاویان لە داهاتوو بێ، وڵات و داهاتوو خۆیان بگۆڕن، لایەنی کەم ژیانی مناڵەکانیان بگۆڕن، لایەنی کەم بیر لە نەوەکانی داهاتیان بکەن و باوەکو خۆیان نەژین. ئەوە قسەی منە کە هیچ شتێک مستەحیل نییە ئەمەی کە ئەمڕۆ خەونە لای هەندێک کەس سبەینێ ساڵێکی دەبێتە واقعە.